ماوەیەکە زۆر دوورمای لە یاری چاوجوانم خۆم غەمبار و پەرێشانم فرمێسێک دێ لە چاوانم بایاخی بمێ و لە چێوانم بایاخی بمێ و لە چێوانم بۆ یاری جوان سەرگەردان و پەرێشانم پەرێشانم ئۆی جان ئەمان ئەمان خوان و خەوارم مێلی هەڵگیراوە جوانێ جوانە لە من تۆراوە ئەمان ئەمان ئای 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 ئەمان ئەی جان. مامۆستا سڵاوت لێبێ چۆنی ئەحواڵە سیاتت باشی ئەوە دڵم ناهات گۆرانێکت پێ بڕێم ئەو گۆرانی خۆشە دەگوت داین بە خێراتی کاکە جوان ڕۆ سەلامەت بپرسم لە چێن دەرێ بووی و لە چێ دەگەڕای مامۆستا ئەمە لەو گوندەی لە هەمووی بەدوو تو داگەڕان لە لە کوێ بوو گوتیان نازم پاڵی بە شاخی داوە یاخی بووە هەر لێم گەڕێن کاکە جوان ڕۆ یاخی بووم دەربەدەر بووم بریندار بووم ئەوەندە برینم قوڵە ئەما برین لە برینی دڵدارەکەم و عاشقە جوانەکەم قوڵتر نییە چۆن یارە جوانەکەم بەجێهێشت و ماشەڵڵا چۆن وا بەجێ هێشت مامۆستا وا مەڵێ دوعا دەکەم بگەڕێتەوە. وەڵا ئەمەش دوعا دەکەین ئیشاڵڵا بینەرانیش دوعات بۆ بکەن ئیشاڵڵا بگەڕێتەوە لەو خەمباریەی بێ دەرێ. دەکەم بە قوربانت بم کاکە جوانڕۆ ئەمن ڕاستە زۆر بریندارم ڕاستە هیچ برینێک ناگاتە برینی عاشقەتی و خۆشەویستی بەڵان ئەمە چاوم بە مایک و کەناڵی کوردانە کەوت چاوم بە کەناڵی کوردانە کەوت چاوم بە ئێوەی جوان و گوڵ و دڵ کەوت ئەما برینەکەم هەموو ڕەوینەوە. سپاست دەکەین یاخوا هەر دڵخۆش بی مامۆستا گیان. چاوت ماچ دەکەم ئەوڕۆ کەناڵی کوردانە ئەو مایکە جوانەی کوردانە توانی برینەکانی من ساڕێژ کە جەنابت توانیت برینەکانم ساڕێژ کەی. یاڕەبی قەت برین و ئازار و خەم و خەفەتت نەبێ مامۆستا. قوربانت بم بە قوربانت بم بەڕاستی چاوم بەوە کەوت ئەمن بەڕاستی زۆر غەمبار بووم کاک جوانڕۆ بەڵام چاوم بە جەنابت کەوت چاوم بە کاکە ئارام ئاکۆیی کەوت چاوم بە کاک بەختیار بێناسی کەوت سبحان اللە هەر وا دەزانم هەر ناخۆشیم نەشت ئەمە لە خزمەت دای مامۆستا چاوت مازەکە چاوی مەی خۆشەویستی لەبەرت مرم زۆر گەڕای بە دوای من ئارە وەڵا نەبێ زۆر مامۆستا هیلاک لە بووبن. هەموو گوندی لە خەڵکی شن ماشەڵڵا، پرسی گوتن مامۆستا سبحان اللە. بێگەڵاس بەبێ مامۆستا والله والله خۆش قوربانتان نییە. بم قوربانتان بم جا ساوی ئەمن مامۆستا. بەڕاستی بەڕاستی لێرەوە خوایە بەتوکەم ئەرقانم هەستێنن کاکە جوانڕۆ لە شەقەی باڵ دەدەم بڕواتە بێ پشدەرێ شاری قەڵاسێ دەگەڵ نێو دەی بێگەڵاسێ چۆڵ دەکەم دەچمەوە مامەندەی پاڵ وە چیای مامەندە دەدەم هەر نایەمەوە لۆ خۆم لەوێ دەبم. نابێ مامۆستا نابێ ئیشەڵا دڵدارەکەشت دەگەڕێتەوە. هەناو ماگری تێبەر بووە. نابێ جارگ و دڵم سوتا. بە قسەی من دەکەی گۆرانیەکی شاد دەڵێی لەوێ قسێ دەگەڕێی ئەوە ما هاتووی نەکنت چی دیکە خەم و خەفەتت نەمێنن. گۆرانی شادم پێ نەماوە بەڵام لەبەر دڵیوە قەیدێ ناکە با ئەوەندەش بینەران بەهۆی منەوە مەراقی نەخۆن غەمبار نەبن با گۆرانیەکی شاد بە جەنابت هەڵا بڵێ کاکە جوان ڕۆی گوڵ و دڵ. ئای دەوای دەردم لەیلایە ناسکە کورتە باڵایە هاتۆ تەبەر بێڵایە ماشەڵڵا بەتوانایە دووبارە کاکە جوانڕۆ بە دوور بێ لە بەڵایە قەد باردی سارد و گەرمی نەیەتە بەر ڕێگایە ئەوڕۆ بەندان دادەنێم ئەوڕۆ لە ڕۆی دنیایە کاکە جوانڕۆم دەگەڵا سوێن بە زاتی خودایە کاکە جوان ڕۆم دەگەڵا سوێن بە زاتی خودایە بۆ کاک بەختیار بێناسی بە دوور بێ لە بەڵایە باسی کاکارام دەکەم بۆ کاکارام ئاکۆیی دایم لە خزمەتیدام قەت نەبێ ڕەنجەڕۆیی دایم لە خزمەتیدام قەت نەبێ ڕەنجەڕۆی ئای هاتم براو سەرجوێنی. تایبەت بۆ ئیش و کاری لە ماشێنێ دابەزیم دەگەم نوێژێ بەیانی برا بۆ خۆ دەوڵەمەندە گوێ نادا بە هەژاری چ بکەم موچەم لێ بڕاوە کەوتوم لە نادیاری ئەوە سەربەندەکەمە پێشکێشە بە کاک جوان ڕۆی ئەوە سەربەندەکەمە پێشکێشە بە کاک جوان ڕۆی دووبارە بۆ کاکارام دووبارە بۆ کاکارام بەندم دێن وەک تیرباران دایم لە خزمەتیدام لە بن سێبەری داران بۆ کاک بەختیار بێناسی بۆ کاک بەختیار بێناسی بەڕاستی کوڕێکی ڕاستی دایم لە خزمەت و دام دەعوەت بن بە گۆش ماسی دەعوەت بن بە گۆش ماسی ئەوش پێشکەش بە جەنابتان و هیوادارم لە کەم و کورتیشم هەر دەنگت خۆش بێ ماشەڵڵا ماشەڵڵا کاک جوانڕۆ گلیم لێ مەکەنە گە سەر و قژم ئاڵۆزە بای بێگەڵاسێ وای لێ کردووم خوایە بە توکەم هەر قژو تاڵەی بۆ لاکی باداوە ئی وای هەڵسوڕاندوە ئی وا نا نا جوانە مامۆستا جوانە عەیبی نیە. وەڵاهی شەر بێ موجەفەم لێ دابوو لە ماڵێ بەڵان هاتمە ئێرە کاکە ئاوا دەربەدەر بووم یاخی بووم یاخی بووم جا چاکە ئەوەندەیە بڵێین مەسرەف و مەسرەفاتم کەمە کاک جوان ڕۆ ئێدی ئەوە ڕیش و سمێڵیشم لە نێوانی مانگێکی جەرێکی دێتەوە لەبەرکی پێم گوتووە گوتومە دەبێت لە نێوانی مانگێکی یەک جەری بێەوە چونکە من بۆم پێکنا هەموو دەمێ سێتیخی بەکار بێنم. مامۆستا گیان بە قسەی من دەکەی لەسەر دەستی بینەران واز لە خەمباری و ئەوەی دێنی لەمە بەدوا ئیشەڵا دڵخۆش دەبی. ماشەڵا ماشەڵا کاک جوان ڕۆ یەعنی لەمەو دوا واز لە غەمباری و یا واز لە یاخی بوون بێنم بەڵام کێ دوعام بۆ بکا ئەو یارە جوانەم بگەڕێتەوە. ئیشەڵا دەگەڕێتەوە. ئینشاڵا دەگ تخوا بینەران دوعام لە بۆ بکەن قەڵەمی ئەژنۆانم شکا قەڵەمی ئەژنۆانم شکا. تەواو مامۆستا ئیشەڵا دەگەڕێتەوە هیوادارم گەڕێتەوە زۆری بۆ گریاوم لە گریانێ وەڕەز بووم گۆرانیەکم هەیە دەڵێ لە گریانێ وەڕەز بووم دڵم دەنووسک چووە سپاسی کاکە جوان ڕۆی خۆشەویست دەکەم بەخۆ بەو کەناڵە جوانەی کەناڵی کوردان بەڕاستی دڵکراوەیە دڵخۆشکەرە سپاسی کامیرەوانی بە توانا و بەرز و بەڕێز دەکەم کاکە ئارام کاکە ئارام ئاکۆیی و کاک بەختیار بێناسی بەڕاستی کوڕێکی ڕاستی هیوادارم لە هەر شوێنێک بی بەختیار دە فریام نێی بڕواتەبی بڕواتەبی نان و ئاوم پێ حەرام بوو تخواکەی دوعانم لە بۆ بکەن ئینشاءاللە مامۆستا دەست خۆش هیوادارم هەر سەرکەوتوو بن ئینشاءاللە سەرکەوتوو بی مامۆستا گەلێ گەلێک دڵ خۆش کردم زۆر زۆر سوپاس کەناڵی کوردان خەم و مەراقی لەبیر بردمەوە برینەکانی ساڕێژ کردم بە قوربانی چاوتان زۆر سوپاس بە چاوان بەندیش بۆ هەر بۆ خۆت بێ مایکەکە بە چاوان بۆ کاکە بۆ کەناڵی کوردانە بۆت دەڵێم لەو دەورانە بۆ کەناڵی کوردانە بۆت دەڵێم لەو بەندانە بۆ کەناڵی کوردانە دایم لە خزمەتیاندام یەکێکن دانە دانە تایبەت بۆ ئەو ستافانە هەر دەیڵێم بەو قورحانە کەناڵی کوردان بەژی کەناڵی کوردان بژی یەکێکن دانە دانە یەکێکن دانە دانە ئەوڕۆ هاتوون زۆر جوانە بۆ گوندەکەی بێگەڵاس ئەمرۆ لەسەر چاوانە چاکەی وە لە یاد ناکەم بە ماڵی ئەو سەیدانە دووبارە زۆر بەخێر بێن تەواو ئەو کارمەندانە زۆر زۆریان بەخێر دێنم ئەو کەناڵە زۆر جوانە ئەو کەناڵە زۆر جوانە بەڕاستی زۆر تایبەتە چون کەناڵی کوردانە چون کەناڵی کوردانە ئەوەش لە بۆ کەناڵی کوردان و ستافەکانی کارمەندەکانی چاویان ماچ دەکەم هیواداریشم لە کەم و کورتیم ببورن خۆشەویستان و ئازیزان ئەگە یاخیش بووم گریەم لێ مەکەن لە کەس یاخی نەبووم بەڵام لە خۆشەویستەکەم یاخی بووم هەتا دەگەڕێتەوە ئینشاءاللە ئەو کاتی هەموو لاک چاک دەبێت.